ئایزۆی ژمارە 1579 چیە؟ دامەزراوی ئایزۆ یان International Organization for Standardization دەستگایەکی جیهانیە و لە ساڵی 1947 دامەزراوە. ستاندەرە جیهانیەکان لە سەرجەم بوارە جیاوازەکاندا بڵاو دەکاتەوە. تا ئێستا نزیکەی 25,000 ستاندەری لە سەرجەم بوارە جیاوازەکاندا بڵاو کردووەتەوە. ئەم دامەزراوەیە بڕوانامەی ئایزۆ دەدات بە سەرجەم ئەو دامەزراوە جێگایانەی کە پەیڕەوی ئەم ستاندەرانە دەکەن و هەڵگرانی بڕوانامەی ئایزۆ بڕواپێکراوی جیهانی لە بوارەکەی خۆیاندا. ئێستا بابزانین ئایزۆی 1579 چیە؟ ئەمەیان تایبەتە بە تاقیگە پزیشکیەکان. هەڵگرانی ئەم بڕوانامەیە پێویستە سەرجەم مەرجوداواکاریەکانی دەستگای ستاندەرە جیهانیەکان جێبەجێ بکەن کە داواکاری و ڕێنمایەکانی ئایزۆی 1579 سەرجەم بەشەکانی تاقیگە دەکرێتەوە لە ڕێکارەکانی بەڕێوەبردن و وردەکاریە زانستیەکان بۆ بەرەو پێشچوونی کوالیتی. لە ئێستادا تاقیگەی پسپۆڕی سمارت وەکو یەکەم تاقیگە لە سەرئاستی کوردستان هەڵگری بڕوانامەی 1579 تاقیگە پزیشکیەکانە بۆ کوالیتی و بەڕێوەبردن و خۆی پابەند کردووە بە سەرجەم داواکاری و ڕێنمایەکانی دامەزراوەی ستاندەرە جیهانیەکان. ئەمەش لە پێناوی پێشکەشکردنی باشترین خزمەتگوزاریە بە توێ چارەخواست. تەندروستی و کات و ئابووری تۆ بۆ ئێمە گرنگە و بیرتان دەهێنمەوە تاقیگەی پسپۆڕی سمارت 24 کاتژمێر لە خزمەتی چارەخوازان دێت.